ڵەکان یانە هەولێردا دەمێنینە بە مەبستی بەهێزکردنی تیپی بارە یارەکە بۆ خولینای ئاب عراقی ئێوارێ ئەمڕۆ یاریزانێکی پیشەگەری ئێرانی پەیوەندی بە تیپەکەەوە کردووە و بڕیارە لە چەند ڕۆژی داهاتوو ڕانێنەکان دەست پێ بکات. ڕێبین ڕەمزی لە پرسی ڕاگەیاندنی یانەی هەولێر زانیاری زیاتر لەو بارەیەوە ئاشکرا دەکات. سە داوای ڕاهێنەر کە داوای کە یارزانش پیشەگر پێندی بەیانی هەولێر کەوتۆی بالا بۆ یارەکەیدا تو لە خولنای بە عراق ئەو نەقسە هەیە کە تێدا هەیە تیپەکە چارسەری بکاتن یاریزانە چێرانی ئەمڕۆ پێوەندی بەیانی هەولێر کرد، بەڵام تا ئێستا بە شێش فەرمی گرێبەستێگەل مۆر نەکراوە، تەنیا لە مەشقا لەژێر چادەی ڕاهێنەردایە. دواتر ڕاهێنەر کاتێک کە گشتێ ڕێکارە کارگێڕیەکان و یاساییەکان تەوا دەبێتن واگەرهاتوو بە بڕیار ڕاهێنەر لەسەر ئاستی ئەو یاریزانە بۆچوونی تەوا بوو ئەو کادەمە فەرمی گرێبەستێگەل مۆر دەکەین، بەڵام تا ئێستا تەنیا مەشق لەگەڵ یانەکە دەکاتن لەژێر چادۆری ڕاهێنەر و ستافی ڕاهێنەرانی یانەکەدا چاوەڕوان دەکرێت لەم چەند ڕۆژەدا ئەگەر هاتوو ڕاهێنەر بڕیار کۆتایی لەسەر خۆ بداتن بتانین پەیوەندی بەیانی هەولێر بکات.